یان خەتای هەمومانە ئەو کەسەی کە دەیکا، یان ئەگەر خۆمان چاکەکە بکەین بەڵێ ئێمە کردومانە، ئازایەکە بۆ خۆمان نییە، چونکە خوا تەوفیقی کردین، خوا یارمەتی داین ئەو چاکە و ئەو ڕێگا ڕاستە خستێ مێشکمان بۆی عەقڵمان بجوولێ ئەمە چاکە بیکەین و ئەمە خراپە نەیکەین. بۆیە پەروەردگارە فەرمێ لەم ئایەتە دەخاڵ وەرەگرین ئیمانداران، لەم ئایەتە دەخاڵ وەردەگرین. یەکەمیان ئەم ساڵە بکەینە ساڵی ئەوەی خوای گەورە هەر فەرمانێکی کردووە کە واجبە لەسەرمان هەوڵدەین بە جوانی ئەنجامی بدەین، یعنی بە قسەی خوا بکەین. ئەوانەی کە واجبە لەسەر شانمان ئەگەر نەیکەین گونەحبارە بین، هەوڵدەین لە کوێوان نوقسانیمانەیە پڕیکەینەوە، ئەم ساڵە بکەینە ئەم ساڵە. لە هەمان کاتە هەوڵدەین ئەوانەی عسیانە، گوناحە، تاوانە، سەرپێچی خوایە، خوا پێی ناخۆشە ئەنجامی بدەی، هەوڵدەین یەواش یەواش ئەوەی دوورین زیاتر دوورکەوینەوە، و ئەوەیشی کەچی نێزگین لێ هەوڵدەین خۆمان لا بدەین لێی. واتە یەکەمیان بە قسەی خوا بکەین و لە تاوان و عسیانی خوا خۆمان دوورکەینەوە. دووەمیان ڕۆژانەمان لە ڕۆژ و شەو خوا دایناوە بۆمان، ئەوەی کە ئەنجامی بدەی هەرچی شتێک لە ڕۆژە ئەنجامی ئەدەی ئەوە بێ شتی چاک بێ، ئەزیەتی دەور و پشتەکەت نەدا. یعنی مامەڵەی ڕۆژانەت هەوڵدە کار و کردارت بێتە دڵخۆشکەری دەوروبەرەکەت، هەر کرداریەکەی، هەر قسەیەکەکەی، هەر وشەیەک ئەڵێی، هەرچیتە هەر مەجلیسێک با وەک گوڵ وابیت، لە هەر کوێ دانیشتی با بۆنت بێ وەک گوڵ، قسەکانێک وەک گوڵ بۆنی بێ، گەشە بکە، نەبیتە فیتنە بۆ خەڵک، قسەی تۆ نەبێتە خراپە، خەڵک لە تۆ فێری خراپە نەبێ، لە تۆوە فێری چاکە و باشە بێ، چی ڕۆژ و چی شەو. ئینسان بتوانێ ئەمە ئەنجام بدا لە ژیانی خۆیدا، زۆر چاکە. سێهەمیان من حسن الإسلام المرء تركه ما لا يعنيه. ئەمڕۆ زۆر ئەمە هەر شتێک بە منۆ پەیوەندی نییە، بە تۆ پەیوەندی نییە، وازی لێ بێنە. زۆر جار ئەمڕۆ کێشەکان دروست ئەبێ خۆمان دروستی ئەەکەین، شتێکە پەیوەندی بە منەوە نییە، تۆ خۆت هەڵە قورتێنی قسەی تیاکەی، دوایی توش دێی کە توش هاتی دوای ئەڵێی ئەه بۆ وام کرد. ئێستا هەمومان تەماشاکە یەک شت لەم وڵاتە بێ هەمومان بێ ئەبینە محەلی سیاسی، شتێ لە فەیسبوک بێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بێ ئەبێ هەمومان قسەی تیا بکەین. ئەی کەی وایە؟ شەرعەکەی وای وتووە هەموو شتێک قسە بکرێ لامانە لە مەجلیسێکە ئەبێ قسەمان هەبێ، ئەگەر قسەمان نەبێ عەیبە، عارە. ئەگەر قسە نەکا ئەژن ئەم پیاوە قسەزان نییە، نازانێ قسەکە، بەڵکو گشتی خەتەرە ئەمڕۆ. من صەمەتە فەهوە نەجا، پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم لە زمانی فیتنەدا هەرکێ دەمی خۆی گرت چییە؟ نەجاتێ بێ، سەرفرازە بێ. من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. هەر کەسێ ئیمانی بەخوا هەیە و پاشە ڕۆژێ لە هەر کوێ بوو قسەی خێر بکە، ئەگە پێت نەکریا دەمت بگرە و قسە مەکە. ئەمە شەرع و پێمان ئەڵێ، واتە هەر شتێ پەیوەندی بە ئێمەوە نەیکەین. ئەمە سێهەمیان. چوارەمیان دڵمان زۆر کراوە بێ و لێبوردنی گشتیمانە بێ، خاوەنی حەقد نەبین، خاوەنی حەسوود نەبین. ئیمان و حەسوودی لە دڵا جێی نابێتەوە ئیمانداران، حەقد و بغض لەگەڵ ئیمانە جێی نابێتەوە لە دڵێکا بەخوا. ئەمە پێغەمبەرە فەرمی عەلەیهی سەڵات وەسەلام، هەر دڵێ حەسوودی تیا بوو ئیمان بارەکە ئەڕوا، هەر دڵێک بغض و کینەی تیا بوو بەرامبەر بە مسلمانان و خەڵکی، ئەو دڵە تامی ئیمان ناکە. ئەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ، ئەها سەحابەکان ئەوانەی دەورین زۆر جار گێڕامانە، کابرایە تێتە ژوورەوە 3 ڕۆژ لەبان یەکتری، ئەم پیاوە هەلی باشتە، چی کردە؟ شەو نوێژی زۆرە نەوەڵا، نوێژی زۆرە نا، حەجی زۆرە نا، عەمرەی زۆرە نا. ئەی چی زۆرە یا ڕەسوول الله صلی الله علیه وسلم؟ ئەی ناوبانگە نا، ئەی خەڵکەی ناسێ پیاو چاکە، خێر زۆرەکە، سەدەقاکە، نەخێر ئەمانەی نییە چی؟ ئەی چییە؟ ئەم پیاوە بەس دڵی پاکە، دڵی پاکە، چێتەوە بۆ ماڵ شەو سەرخاتە سەرسەرینەکەی، ئەڵێ خوایە گەردنی هەرچی مسلمان ومەت محەممەدەی ڕازی بێ. پێغەمبەری خواوتی بەس لەبەرەوە داخل باشتە بێ. تەماشاکە. بۆیە ئینسان دڵی پاکاتەوە. ئیمانداران ئێمە لە دڵەوە پاک نین بەرامبەر یەک، با حەقیقەت بڵێین. ڕووکە شتێکی ترین، خەڵکەی حەزەکە کەسەکەی خۆی، برادەرەکەی خۆی، خەڵکەکەی خۆی، مسلمانەکە بکەوێتە زەرر،
لە دڵەوە، بەڵام سەرەکەی لە بان شەوە شتێکی تر. وریابن خوا دڵمانە بینێ، بەخوا خوای پەروەردگار دڵمان وەک شاشەیەکە بینێ. ئێستا من نازانم، ئێوە نازانن ناو دڵ من چییە، منش نازانم ناو دڵی کەستان چییە، بەس ئەزانن خوا هەمومان دڵمانە بینێ. خوا شکلمان نابینێ، ئەم جامانیە نابینێ، ئەم جل و کەلپەلە نابینێ، وتی کراوە و جوانە و هاتووە لەیرا. خوا سێرە و دڵا کابزان چی تایە و مەبەستی چییە لەم قسانە ئەیکا. ئەگە خوا بێ وەرێگری، ئەگە خوا نەبێنە وەڵڵا هیچی ناوێ. لە ڕۆژی قیامەت شاگشتان کۆ ئەکاتە وەڵێ کاکە ئەمە قسەیە کرد بۆیەوە، مەبەستی من نەبوو، مەبەستی ئەوە بوو، ئەوە بوو، ڕای کێشن بەرەو دەما بەرەو دۆزە. خوا پەنامامدا، خوا دوورمان کاتەوە هەمومان. ئیمانداران، ئەمەش خاڵێکی تر لەو ئاەتە شیرینە وەردەگرین. ئەچینە خاڵێکی تر پێنجەمان، الخير والمحبة على قلوب الناس. بەردەوام حەسکەین خەڵک لە خۆشییا بێ، بەردەوام بەسێتی هەواڵی ناخۆش کورە بەسێتی وەڵڵای خەڵک ئینهیاری کردووە. تەماشاکە تەلەڤیزیۆنەکەیتەوە هەواڵی ناخۆشە، ئەنتەرنێتەکەیتەوە فەیسبووک هەواڵی ناخۆشە، ئەچیتە مەجلیسی هەواڵی ناخۆشە، هەتا هەواڵێکی خۆشە بیسی، هەزاران هەواڵی ناخۆشە بیسی. خەڵک تووشی خەفەت بووە، تووشی قەلەق بووە، خەڵک بێتاقەت بووە لە ژیان، بۆ هەواڵی ناخۆشە. پێویست ناکە یارمەتی موسڵمانێکەدا، پێویست ناکە ئەمە نەبۆی پاڕێیتەوە حای بەری کاکە بە ئەسپاییەکەوە بۆی پەیاکە و بڕۆ بیدەرێ. هەتکی مەکە لە ناو عالەما، گوناحە، داماوە، بربەختە، لێ قەوماوە. معقول نییە تۆ حای ئەبەی ئەمە چێشتێکی بۆ کۆ دەکەیتەوە. کەی دین وایە، کەی دین وا و تێتی شتاوا کۆ بکەرەوە بۆ خەڵک. هەموو شتەکانی تر ئیماندارم، بۆیە ئەمە هەوڵ دەین. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام، لا یؤمن، ئیمانی نییە. تەماشاکە حەدیسەکان چەندێ خەتەر، ئیمانی نییە. ئەو کەسەشی ئیمانی نەبێ ناچێتە باشت. ئەگە مسخالە زڕێ ئیمانی بێ باش دەبینێ. پێغەمبەر فەرمی هەر ئیمانی نییە. کێ ئەی پێغەمبەری خوا؟ ئەو کەسەی کەوا حەز نەکا لە خۆشی خەڵک، حەزکا خۆی خۆشی بێ، خەڵکی ناخۆشی بێ. ئەو کەسە ئیماندار نییە، با هەموو شتە جوانەکانش بکە. ئەمە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام. واتە هەوڵ دەین خەڵک لە خۆشیا بژی، هەواڵی خۆش بدەینە خەڵک، مزگێنی خۆش، قسەی شیرین، قسەی جوان، خەڵک بینە پێکەنین، بزە بینە لێوی خەڵک، خەفەت و غەم و قار لەسەر دڵی خەڵکی لادەین. ئەمە خوا ئەم عەبدە و ئەم بەندەی خۆشەوێ. خاڵێکی ترمانەوەیە شەشەمیان، بەرنامەیەکت هەبێ بۆ ڕۆژانەی خۆت مسڵمانی بەڕێز، بە تایبەتی گەنجەکان بەرنامەت هەبێ. ئەم شەو ڕۆژەرەوە نییە بەیانی خۆر هەڵبێ و ئێوارە ئەڕوا و شەو دێ بخەوە و بڕۆ. لە ڕۆژی قیامەتە ئەم شەو و ڕۆژە تێت لە ڕۆژی قیامەتە ڕاوەستێ. چیت کردووە لە ڕۆژە؟ گشتی ئەڵێ چیت کردووە لە شەوە؟ بەم شەو زستانە من داوامەیە هەمومان بە تایبەتی گەنجەکان کەمێ زوو بخەون. شەوی زستان پیاوچاکانیان قۆزیەوە بۆ شەو نوێژی، با بە شەو نوێژی با نەکەین، ئێمە نوێژی بەیانیمان نەڕوا، با نوێژی بەیانیمان نەڕوا لایکەم. عیبە، وەڵڵا عیبە لەم زستانە مزگەوت وەک هاوین چلەی هاوین کە 3 سەعاتە خەوی، 3 سەعات. ئێستا تۆ لە 12 بخەوی، 5 سەعاتە خەوی، معقولە نایتە خەوا بۆ نوێژی بەیانی؟ خۆ سەفەرێکت بێ پێشی نوێژی بەیانیە ڕۆی بۆ سەفەرەکەت، کاسبیەکەت پێشی نوێژی بەیانیە ڕۆی. ئەی چ عوزرێک هەیە لای خوا؟ هەموو بەیانیە بانگ تەکا خوا. ئەی دەکاکە هەستە کەمی عەزیەتی خۆدە، دوور کات نوێژ بکە، احتیاجی خوانیت. سێکوتی شەو خوا جەلە جەلال و لایقە بە خۆی تێتە ئاسمانی یەکەم، ئەڵێ بەندەکانم چیتانەوێ بتان دەمێ، بەندەکانم داوا بکەن، تخوا شەرم نییە من و تۆ بخەوین، تخوا گوناح نییە من لەو کاتە هەوڵ نەدەم خۆم گورج و گۆڵ نەکەمەوە بۆ عیبادەت کەم، دوور کات نوێژ کەم، ناوم ئەو شەوە تۆمار کرێ لای مەلایکەکان، داوا بکەم لە خوا. داوامان زۆرە، هەر کەسێ بە گوێرەی خۆی. نوێژی بەیانی و نوێژەکانی تر بە ڕۆژشە ناکرێ، ژیان بۆ نەکراوە تۆ بێی بەس جانبی دنیا بگری قیامەتت لە فکر بچێ. نەخێر، شەخصی وایە بەس لە کۆڕ و مەجلیس ئایبینی، بەس بۆ خۆ دەرخستن. ئەگە عەشرەتەکەی، بنەماڵەکەی، خەڵکەکەی بانی کە ئەڕوا لەوەیە تا قیامەت ماڵ خوا نەبینێ. ئەی قوڕ بەسەری، ئەوە زانێ پیاوێکی زۆر معقولە لای خەڵک، بڵێ معقولە لای خەڵک، بەڵام لای خوا زانی ئەو بەشەرە چۆنە و ئینسانە چۆنە. ئەو بەشەرە وەک ئەوەی نییە باڵەمۆشی لێک نایێنێ. گرینگەوە ئینسان لای خوا پیاو بێ، لای خوا ناوی بێ. خەڵک چییە و دنیا چییە؟ گرینگەوە ئینسانی مسلمان لەمەدا بتوانێ ڕۆژگاری خۆت بە جوان، بەشتی جوان، بەشتی چاک باش ڕێخە
و شەوانش بەشتی جوان و باش ڕێخە و باشکە. خاڵێکی ترمان ئەوەیە ئینسان بتوانێت زوو بخەوێ و نوێژی بەیانی کا باسمان کرد. خاڵی هەشتممان ئینسان بتوانێت بۆ خۆی وەرزش بکە. ئیمانداران ها زۆر جار وازمان ئاوردە زۆری نەخۆشیمان ئێستا هینەوەیە خەو خواردن، خەو خواردن و ئیسراحەت. ئەمە ژیانی ئەمەیە، بخۆ بخەوە دانیشە ئیتریت نییە. سێرەکەی دوای ئەم کەسە تووشی شەکەرە دێ، تووشی چەوری دێ، تووشی زەخت دێ، کەمێ بجوو لێ حرەکە بکە، بۆ خۆت حرەکە بکە، ڕێ بکە، کەمێ بجوو لێ هیچ عیب و عار نییە. وەرزش یەکێکە لە هەرەکە ئەرکە جوانەکانی ئیسلام دایناوە. ها ئیسلام فێرمانەکاڵێ مناڵەکانتان چی لێ بکەن لە 7 ساڵی فێری نوێژی کە، دوای فێر مەلەوانی کە، دوای فێری سیارەی کە، دوای فێری نیشانشکێنی کە. پێمان ئەڵێ وەرزشکەن بۆ خۆتان، بۆ سیحەتتان باشە وەرزش. نایە مورگە هەر تێی بکە، بەیانی تێی بکە، نیمەڕۆ تێی بکە، ئێوارە تێی کە، دائەمێنی بەدەست بکتەوە، هەرچی یەکەی حل نابێ، ئەبێ ڕاکەی بۆ دوکانەکان شتەکان بخۆی بۆی حلیکەی، نازانی ئەبێتە نەخۆشی هەمووی. نە ئەمە مەکە، ژەمێ جوان نان بخۆ، ژەمێ مەخۆ، کەم بخۆ، یارمەتی خۆت دە، بەزەیت بە خۆتا بێ. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام ئیماندار مەعیدەیە کاتە 3 بەشەوە، بەشێکی ئەخوا، بەشێکی بۆ هەوا، بەشێکی بۆ ئیسراحەت. ئێمە فولەکەین، جێگەی هەناسەکەش نامێنێ، زۆر جار بە زۆر هەناسە دەین. ئەمجا مەڕۆ بۆ هەموو نانێ، مەڕۆ مسڵمانان مەچن بۆ هەموو نانێ، پێویست ناکە کێ ناژی ئەو نانە چێژی حەڵاڵە، چێژی ئەو نانە ئەوەیە کە خوا گەڕێکێتی، ئەو نانە چێژێ شتێکی تێ نەکراوە، ئەو نانە ئیتر وەسایل زۆرە. ئیماندارن پێویست ناکە هەرچی بێمە تاوی لێدەین بڕۆین، نە ئەمە نەکەین باشە، وەرزشکەین و وریای خۆمانش بین. خاڵێکی ترەوەیە نۆیەمان بڕیار بدەین ئەو شتانەی کە هەمانە قانزاجی بۆ خۆمان و خەڵکیەیە بیکەین، خۆمان بە خەڵکیش بێژین. هەر شتێ زەرەری بۆ ئێمە هەیە و مسلمانانیش هەیە، هەوڵ دەین خۆمانی لێ بگرینەوە، دەستی مسلمانانش بگرین، بڵێن مەیکە ئەمە خراپە. ئێستا خەڵکەیە وا ئەزانێ، شتی وا ئەزانێ، خۆی بیکا زەرەرە، مناڵەکەی بیکا زەرەرە، ماڵ و مناڵی بیکا زەرەرە، بەس دراوسەکەی بیکە ناێژە پێی، ئێژە قەیچەکە با تووشی بێ، با تووشی بێ. بۆ تووشی بێ؟ یان کەسێ برادر ڕەفیقێ نابێ چوو مەدام ئەبێ ئەوەی بۆ خۆت خۆشیگەرەکە بۆ برا مسلمانەکە لە چاکەوە لە خراپەش ئەبێ خۆ دوورکەوێتەوە. ئاخر خاڵمان و کۆتاییمان ئەوەیە ئینسانی مسلمان ئەبێ وریا بێ، قەرزار نەبێ. ئیمانداران ڕاتپەکەت، موچەکەت، گرفانەکەت چەندێکە ئەوەنە سەرفکە، خۆت قەرزاربار مەکە، قەرزاری زۆر خەتەرە. بەخوا ئەهلی بەهەشت بی ناچیتە باشتە تا قەرزارەکەت نەدرێتەوە. ئەمە پێغەمبەری گیانە فەرمی عەلەیهی سەڵات وەسەلام ئەهلی بەهەشت بی، هەر عەفو عامت بۆ دەرچێ، هەر داخلی قەبرەکەتیان کرد، وتیانەوە فڵانی کوڕی فڵان، کچی فڵانی کچی فڵان، هەر کێ بێ گەنجێک بێت داخڵ یەکسەر ڕاستەوخۆ جوابی مەلایکان وتیان بچۆ باشت قەرزار بی کە لە بچە درێت لە هەردوو دەست و هەردوو پات، هەتا قەرزەکەت نەدرێتەوە. ئەی بۆ واکەی؟ بۆ چێ قەرزەکەی؟ بۆ مناڵ ئەیداتۆ؟ بۆ خێزانت ئەیداتۆ؟ نە چەندێک تێ بە گرفانی خۆ، زیاد ڕەویش مەکە. إن الله لا يحب المسرفين، زیاد ڕەوی مەکە لە ماڵە لە شتا. خوا ئیسرافی پێ خۆش نییە. ئەم قیسەیە ئەڵێم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەحابەی وتی پێغەمبەری خوا ئەگەر چووینە ناو سەفینەیەک، لە ناو سەفینەکە گەرەکمانە دەستنوێژ هەڵگرین، ئێتە سەفینە خۆ گشتی ئاوە وانێ، بەس سەفینەکە ئاو نییە. ئەی پێغەمبەری خوا ئەتوانین لە دەستنوێژە عیبادەتەوە بۆ خوا ڕاوەستی دەستی ڕاستمان و چەپمان سێجای شۆی خۆی یەک جا فەرزە سێ سونەتە، ئەتوانی بیکەینە چوار؟ پێغەمبەری خوا وتی نەخێرەگە بیکەیتە چوار ئەوە ئیسرافت کردووە. ئیتر ئەمە بێرە مێشکی خۆت، ئەی شتەکانی دنیا چی؟ بۆ عیبادەتیە پێغەمبەر ڕازی نابێ سێ بکەیتە چوار، ئەی بۆ دنیا ئەوە هەر ڕازی نابێ شەرعی خوا. ئەم دەخاڵەیە ئینسان بتوانێت لەم ئاەتە شەیرینە بە یەکەوە بتوانین جێبەجێکەین بۆ ژیانێکی خۆشتر، باشتر، چاکتر بۆ خۆمان و ماڵ و مناڵمان هەمومان کە بە جوانی ببینە ڕێ. خوای گەورە ڕەحم بە مەلایکمان بکە و عاقیبەت خێرمان بکە و لەشمان ساغ بکە. یا ڕەبی خوایە ژیانمان خۆشکەی و خۆشی بخەیتە سەر ژیانمان. یا ڕەبی خوایە
ئاسوودەمان کەی لە دنیادا و لە قیامەتە لە پاشە ڕۆژدا خوای لە گوناحەکانمان خۆشی ڕەحم بە پیاوە تەمەنەکانمان بکە عاقبەت خێریان بکەی لە ڕەحم بە دایکان و خوشکانمان بکەی ڕەحم خوایان بە نەخۆشەکانمان بکەی بە قەرزارەکانمان بکەی بە وڵاتمان بکەی ئامین ئامین والحەمدولله رب العالمین